كناڵی BK4. الله سبحانه وتعالى فرمي وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. الله سبحانه وتعالى فرمي مزگەوتەکان ماڵی خوان و بەڕاستی تەنها خوای تێ ئاپەرسترێ. بۆیە بەڕێزان و خۆشەویستان، وەڵڵاهی مزگەوتەکان کەشتی نەجاتن. مزگەوتەکان کەشتی نەجاتن. هەچ کەس بێتە ناوی نەجاتی بۆ بەڕازگۆیانە بە سادقانە. هەچ کەس هاتە ناو مزگەوتەکان زەمان و ئەمانی دنیا و قیامەتی هەیە. بۆیە ئاگادار بین لەم وڵاتەیە ئێمە زۆر بەمان بۆنەی مەشغەڵەت و پێمان ناکرێت پەروەردەی دروستی مناڵەکانمان بکەین. ئاگامان لێبێ با خۆمان با ماڵ و مناڵمان دانەبڕێن لە مزگەوتەکان. و لە هەر شوێنێ مزگەوتی کرایەوە ماڵی خوایە، با ئێمە دەستی خێرمانتیای هەبێ، قسەی خێرمانتیای هەبێ. ئەگەر نەشبوو خوا با قسەی خێرمانتیای نەبێ، شەڕمانتیای نەبێ، با دەستی شەڕمانتیای نەبێ. بەداخەوە کە ئێستا لەم لەو لا ABC مزگەوتێ لە شوێنێ ئەکرێتەوە لە هەموو لایەکەوە پەلامارە درێ، بە شەرتێ خۆی هیچی پێ ناکرێ. مزگەوتێک کراوەتەوە لە ماوەی مانگێکا ملیۆنێ پاوانی بۆ کراوە. الحەمدولله والله ئینسانی ئیماندارە بێ دڵی پێ خۆش بێ. والله ئەوەی دڵی ئێستا تەفتیشی دڵی خۆ بکە، تەفتیشی ئیمانی خۆ بکە، پێ و خۆشە ماڵی خوا بکرێتەوە، ئەوە ئیمان و سەلامەتە. والله ئەگەر پێ و ناخۆشە ئەوە بە ئیمانی خۆتا بشتەوە، ئەوە نیشانەی نیفاقە. منافقەکان حەزیان ناکرد پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام مزگەوت بکاتەوە و دەوری خەرەباڵغ بێ و پەیامی ڕاستەقینەی خوا بڵاو بکاتەوە. مزگەوتێک کراوەتەوە ملیۆنێ پاوانی بۆ کۆ کراوەتەوە. الحەمدولله فەزلی خوای پەروەردگارە. ئەوەستی خەومتمانەی ئەهلی مزگەوتە کە توانیوەتی لە ماوەی مایەکە ملیۆنێ پاوان کۆ بکاتەوە. ئەی جەنابە چیت کردووە کە دەستی بەتاڵە هیچی پێ ناکرێت؟ با دەمیش بەتاڵ نەبێ، بە دەم بەتاڵی و دەست بەتاڵی لەسەر خەڵک قسە مەکە. پرسیارشی لێ ئەەکەی بڕۆ سەیری کۆمنت و سەیری تۆڕە کۆمەڵایەتەکان بکە چۆن لە فەیسبووکە ینی ئەم فەوزیان ناوەتەوە کاکە وەڵامیانە ئیسلاحی کۆمەڵایەتی بکەین. ئیسلاح لە کوێ ئەکەی کە تۆ دێ خەلەل لە دڵی مسڵمانە دروستەکەی؟ چی زەرەرێکی هەیە بۆ تۆ؟ ئەو کەنیسەیە کراوە ئەکرێ بە مزگەوت، ئەگەر بکرێ بەیانی بکرێ بە باڕ و دیسکۆیە خۆ تۆر ئاگا لێ نییە. بۆ پێ خۆشە؟ دڵنیایە پێ خۆشە، بەس مزگەوت نەخێر. ئەڵێم شارە سێ مزگەوتیتیە بۆ چیتی بێ بە 4 مزگەوت؟ کاکە بۆ نەبێ بە 5، بۆ نەبێ بە 10. چەند کەس چەند کورد لەم شارە هەیە؟ ئیحسایەکی تەواو نییە، بەڵام زیاتر لە 15,000 کورد لەم شارە هەیە. دێخۆ ئەگەر 1000 کەس بچێ بۆ مزگەوتێک 15 مزگەوتمان پێویستە، 15 مزگەوتی چاک و گەورەمان پێویستە. بۆ ڕێی لێ ئەگری گوناحباری. وەڵڵاهی ئەگەر پێت ناکرێ قسەیەکی کێر بکەی، قسەی شەڕ مەکە. چونکە کۆمەڵی خەڵک بەداخەڵ نووسیانە بڵێ مزگەوتی زیرار نەبێ. خوا پەنامان بدە. مزگەوتی زیرار ئەزانن چییە؟ مزگەوتی زیرار ئەوەیە کە کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە وحی بۆ دێ لە لای خوا سبحانه وتعالى فەرمێ والذین اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين. أي محمد صلى الله عليه وسلم ئەو مزگەوتەکە منافقەکان دروستیان کردووە. بزانن منافقەکان جەماعەتی عەبدوڵای کوڕی سەلول ئەمانە دروستیان کرد. پێغەمبەری کرام عەلەیهی سەڵات وسەلام وحی بۆ دێ لە لای خوا سبحانه وتعالى ئەفەرمێ مزگەوتی ضرارە، ئاگادار بە ئەوانە تەفرەقە دروستەکەن لە بینی ئیماندارەکانە، لە بینی مسلمانەکانە. تۆ دێی بەبێ ئەوەی ئاگار لە هیچ بڵێ ئەمە مزگەوتی ضرار نەبێ. کاکە مزگەوت کە کرایەوە یعنی توانیت دەورێکی خێرەتیای بوو باشە، و ئێمە تا سەر نامێنین خەریکی مزگەوت بین. 10-15 ساڵیترەوەمان بەجێی دێڵین، پیرە بین، تاقەتوانامان نامێنێ. ئەی بۆ خێری تۆی تیانە بێ هەتا قیامەت؟ بۆ ئاوادانی ناکەیتەوە بەقەدەر هێلانە چۆلەکەی خوا سبحانه وتعالى قەسرێکی بۆ بکا لە باشدا؟ بۆ دێی یعنی قسەیەکەکەی کە تاکیدی کەواژ نییە، دڵنیای کەوا نییە، بەڵام دێی لەبەر خۆ دەرخستن بە حسابی ئیسلاحی اجتماعی کۆمەڵایەتی. وەڵڵاهی نە ئیسلاحی اجتماعی، نە ئیسلاحی دینیە، نە ئەخلاقی ئینسانی و ئیمانیە. کاکی من وەرە سەری ژیانی خۆت کە هەموو ژیانی قەرز و قۆڵەی، هەموو ژیانی پارەی ڕیبا و فایز و بانکە. بۆ دی لەسەر مزگەوت قسە ئەکەی؟ بۆیە مزگەوتەکان کەشتی نەجاتن. لە هەر شوێنێک کرایەوە دڵمان پێی خۆش بێ. ممکنە ئێمە بەشەرین کەم و کورتێکمان هەبێ لە بەڕێوەبردننی مزگەوتە، نەیزانین خۆ فریشتە نین، بەڵام وەڵڵاهی هەر کەس مزگەوت دەکاتەوە دوعای خێری بۆ بکە لە دوورەوە، دەستخۆشی لێ بکە، دڵی پێی خۆش بێت، چونکە ماڵی خوا زیادەکە. ئەگەر ئەوە نەکرێ بە ماڵی خوا، ئەو بینایە نەکرێ بە مزگەوت، بەیانەیەکرێ بە معبەدێکی تر، بەیانەیەکرێ بە شوێنێکی تر، ئەو کاتە مەعسیەت و تاوان و گوناحی تێ ئاکرێ. تۆش پێ خۆش بێ، بەشداری لەو ناڕەحەتی لەو ناخۆشیە، لەو مەعسیەتەی کە ئەکرێ. وپێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام فەرمێ من كان يؤمن بالله واليوم الآخر. هەر کەس ئیمانی هەیە، یعنی ئیمان بزانن، ئیمان نەجاتدەری ئینسانە لە دنیا و لە قیامەتە. ئەگەر ئیمانت هەیە و باوەڕت بە ڕۆژی دوایی هەیە فەلیوکریم ضەیفە، ئەفەرمێ بە لەگەڵ میوانە باش بێ، ڕێز لە میوان بگرێت، تەقدیر لە میوان بگرێ.
ومن كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه هەش کەسێک کە ئیمانی هەیە و باوەڕی بە ڕۆژی دوایی هەیە بەحسی لێ ڕەحم لەگەڵێک جێبەجێ بکات یەکتری بەسەر بکاتەوە کە سوکارەکانی خۆی بەسەر بکاتەوە ومن كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت پێغەمبەری ئەکرەم عەلەیهی سڵات وسەلام فەرمێ کێ ئیمانی هەیە و کێ باوەڕی بە ڕۆژی دوایی هەیە با قسەی خێر بکات فليقل خيرا خێرە باس بکات شتێکی باش باس بکات خەلەل و گومان لە دڵی مسلمانان و ئیمانداران دروست نەکات ئەگەر نەیتوانی والله بێدەنگ بوون باشترین دۆستێتی فليصمت بێدەنگ بە دەمە داخە زمانی بگرە دەستی بگرە فەیسبووکەکەی داخە ئاگادار بە ئەگەر وانەکەی زەرەرۆمەندی داواکەین خوا سوبحانەهو وتەعالە دەست و زمانمان پاراو بکە بۆ چاکە بۆ خێر خوای گەورە ئیسلاحی حاڵمان بکە کەناڵی BK4 لە خەمی هەمووان کۆکەرەوەی کوردان لە تاراوگا بەگشتی لە ئەوروپا و بەریتانیا کەناڵی BK4